وەکو کارێکی مرۆڤدۆستانە ئەوەی کە ئەمجارە ئێمە کردوومانە وەک مناڵپارێزی کوردستان بە تایبەت بەشی هەڵەبجەی سەنتەری گەنجان، ژمارەیەک گەنجی خۆبەخش لێرە لەگەڵ ستافی ئیدارەی ماوەی 5 ڕۆژە خەریکی کۆمەک و کۆمەک کۆکردنەوەن. بانگەوازێکی تایبەتی بۆ کراوە کە لە هەموو پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و هەموو دەڤەرەکانە سەرجەم سەنتەرەکانی گەنجان لە کەلار و کۆیە و کفری و چەمچەماڵ و قەڵادزێ و هەڵەبجە. ئەوەی ئێمە هەستی پێیەکەین بە دەمەوە هاتنی خەڵکی هەڵەبجە و هەورامان زیاترە لە زۆر شوێنی تر و دیاریەکی باش هاتووە بۆ خوشک و برایانمان لە ڕۆژئاوا، جێگەی دەستخۆشیە و ماوەی 5 ڕۆژە ئەو کەمپینەمان ڕاگەیاندووە. ئەوەی کە تێبینیمان کرد لە ئاستی چاوەڕوانی ئێمە بوو و دەمانزانی کە خەڵکی هەڵەبجە چەنە دڵسۆزن، لەبەرئەوەی پێش هەموو کەسێک ئێمە دەردی ئێش و ئازاری ئاوارەیی و ماڵوێرانی و کوشتن و بکوژی ئەزانین، بۆیە وەکو ئەرکێکی مرۆڤانە هەستاوین بە کۆکردنەوەی ئەو کۆمەک و بانگەوازەی بۆی کراوە. جارێکی تر بە هیواین ئەوەی کە بە زووترین کات بگاتە دەستیان لە ڕۆژئاوا و سوودی توانیبێتمان خزمەتێکی بچووک بە مناڵانی ئەو سنوورە بکەین. دیارە ئێمە بە هیچ شێوەیەک پارەمان وەرنەگرتووە، ئەوەشی کە پارەی هێنابێ پێمان ڕاگەیاندووە کە خۆت بڕۆ بیدە بە کەلوپەل. زیاتر لە خواردن و جلوبەرگ و پێخەف و پێداویستی و نەخۆشخانەکان خۆشیان بەڕاستی تیمێکی تایبەتیان دەستنیشان کردووە، ژمارەیە شتی پزیشکیان ناردووە، بەڵام ئەوەی کە بە ئێمە گەشتووە زۆرترین لە ڕاخەر و ئەو پێداویستیانەی کە خێزان پێویستیەتی بۆ ڕۆژانی بژێوی ژیانی. کەمپینی هەموومان ڕۆژئاوان کەمپەینێکە کە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان و چەند ڕێکخراوێکی تر لە شاری هەڵەبجە و سلێمانی و ڕانیە و کۆیە و چەند شار و شارۆچکەیەکی تر پێی هەڵساون. ئەم کەمپینە لە ڕاستیا ئەرک بووە لەسەر شانی ئێمە نەوەکو کەمپینێکی خێرخوازی، ئێمە هەرگیز ناومان نەناوە کەمپینێکی خێرخوازی، بەڵکو ئەرکێکە کە هەموومان لەسەر شانی خۆمان هەستمان پێکردووە و ئێمە توانیومانە ئەمە بکەین و هیوادارین خەڵکی تر و هەر کەسێک لە شوێنی خۆیەوە بتوانێت شتێکی تر و بە ڕێگایەکی تر بۆ ڕۆژئاوای وڵاتەکەی خۆمان بکات. خۆشبەختانە لە شاری هەڵەبجە جیاواز لە هەموو شارەکانی تر کەمپینەکە زۆر زۆر کەمپینێکی خۆبەخشانە بوو، بەڵام هاوکارییەکی ئێجگار زۆر لەلایەن دانیشتوانی شارەکەمانەوە کۆکراوەتەوە بۆ خەڵکی ڕۆژئاوا و ئەمڕۆش چاوەڕوانین هاوکاری زیاتر و زیاترمان بەدەست ئەکات. ئەوەی کە زۆر زۆر جێگەی خۆشبەختیە بۆ من خەڵکی ناحیەی خورماڵ، خەڵکی ناحیەی تەوێڵە خۆیان خۆبەخشانە لەگەڵ سیروان پەیوەندیان بە منەوە کردووە وتویانە ئێمە کەمپینی خۆبەخشانە ڕاگەینین و ئەیهێنین بۆ کەمپینەکەی ئێوە. ئەمانە بەڕاستی شتانێکی زۆر زۆر دڵخۆشکەرن، شتانێک کە کۆمان کردووەتەوە لێرە لە ڕاستیا زۆربەی زۆری شتۆمەکەکان خواردنی وشکان، هەروەها پێداویستی ئافرەتان و مناڵان، بەتانی، بەتایبەتی تر کە میللەتەکەی خۆمان لە ڕۆژئاوای کوردستان بەرەو وەرزی سەرما ئەچێ، لەگەڵ هەنێ کەس یاری مناڵانی هێناوە، هەر نێشتنیان هێناوە، بەڵام پارەمان وەرنەگرتووە و بە هاونیشتیمانیانمان وت خۆتان بڕۆن بە پارەکە شت بکڕن. بەداخەوە ئێمە لەگەڵ ئەوان نین کاڵا و شتومەکی تورکی بێتە ناو کەمپینەکەمان و بەداخەوە لەبەر کەمی زانیاری یان نەبوونی ئەو وەعیە لەلای هاونیشتیمانیان هەنێک کاڵا و شتومەکی تورکی هاتووە ئێمە لەو کاتەیا ئەبێ بیر لەوە بکەینەوە کە ئەو هاونیشتیمانیە بە هەموو هەست و وجودی خۆی هەستەکا کە هاوکاری ڕۆژئاوای میللەتەکەمان ئەکا بۆیە نەمان ناردوونەتەوە. خۆشت ئەزانی کە هاوڵاتیەک مەسەلەن فەردەیە برنج بهێنێ فەردەیە برنج بارێکی قورسە. ئێمە لێرە بڵێین پێی ئەم کاڵا و شتومەکە تورکیە تۆ بیبەرەوە و بیهێنەرەوە، ئەرکێکی قورس لە ئەستۆی هاوڵاتیەک دروست ئەکا کە کارێکی نیشتیمان پەروەری و خێرخوازی ئەنجام ئەدا. بۆیە تیایەتی بەڵێ بۆ ئەوەشی کە نیشتیمانەکەمان و وڵاتەکەمان لە کاڵای تورکی پاک بکەینەوە بەڕاستی پێویستمان بە هەڵمەتێکی نیشتیمانی گەورەی سەرتاسەری هەیە. ئەوەی کە زۆر زۆر گرنگە پێداویستی مناڵانە کەم هات. پێداویستی مناڵان بە تایبەتی تر دایبی لەگەڵ جلی زستانی مناڵان یەک تۆز کەمن ئەوانە ئەگەر هاونیشتیمانیان بتوانن هاوکاریمان بکەن لەوەی کە بتوانن ئەوە بۆ نەوەکانی خۆمان لە ڕۆژاوای کوردستان دابین بکەن.